پیاوێک لە لووتکەی هەیبەت، هۆنراوەی شاعیر عوسمان گۆخڵانی، خوێندنەوەی ئازاد پێنجوێنی. پیاوێکی پاچی بێڕاز و غەیبەت، پیاوی مەجلیس و پیاوی ناو عەشرەت، پیاوی تنگانە و پیاوی بەهیمەت، زمان حاڵی هۆز پیاوی ڕۆژی سەر. پیاوێ دەمپارا و هەمیشە قسەزان، جێگای سەرنجە لای خزم و دۆستان، شەخصێ بێتەماح بۆ ماڵی دونیا، حەز ئەکەی دایم بدوێی لەگەڵیا. ناوبانگ و ناوی مەلا عیزەتە، جێگای متمانەی هۆز و عەشرەتە، لە ڕووی پیاوەتی یاخود هەر کارێ، سەیری کەی حەیای لە ڕوو ئەبارێ. سوارچاکێ باشی ناو سوارچاکانە، خاوەندی وەخان هەم ئەسپ و خانە، کردار و پیشەی وەک باپیرانە، بە سواری ماین و شاڵ و فەقیانە. بە هەڵس و کەوت و کاری ڕۆژانە، بۆتە جێگرەوەی ئەم پیاو چاکانە، قسە و گوفتاری لە مەجلیسەکان، جێگای بایەخە لە لای بیسەران. جێگای بایەخە لە لای بیسەران، دەستکراوەیە و پیاوی تنگانە، جێگای ئومێدی قەوم و خزمانە، تەمەند درێژ بێت ئەم پیاوە بۆمان، ئاغەڵ نەکێشێ قەت ئەو لە ژیان.